گوندی وەردەک یەکێکە لەو پێنج گوندەی کاکەیەکان لە دەشتی نەینەوا کە بەر لە چوار مانگ کۆنترۆڵ کرانەوە. کاکەیەکان سەرقاڵی ئاوەدانکردنەوەی گوندەکانیانن و دەیانەوێت بگەڕێنەوە زێدی خۆیان، بەڵام جارێ ژیان بە خاوی دەست پێدەکات. ئەم ئافرەتە دەیەوێت بە دروستکردنی تەنورە نانەکەی ژیان دەست پێبکاتەوە، ئەم هاوڵاتیەش وا جارێکی تر دیواری خانووەکەی بنیات دەنێتەوە. لە دوای دوو ساڵ بێدەنگیش ئەم منداڵانەش جارێکی تر قەپ و قاڵی یاریکردن و نان خواردنیان لە گوندەکە بەرز کردەوە. ئەم بەربەستانەی وای کردووە خەڵک خەڵک نەگەڕێتەوە، نەبوونی خزمەتگوزارییە، نەبوونی ئاوە، نەبوونی کارەبایە، نەبوونی خویندنگایە، خەڵک لە کوێ بخوێنێ، مناڵی بچتە کوێ بخوێنێ، بۆیە پێویستە حکومەتی هەرێم، چونگە ئێرە بوویتە قوربانی سێ حکومەت، حکومەتی ناوەندی بەغا، چونگە سنوورەکانی ئێمە سەر بە نەینەوایە، بوویتە حکومەتی مەحەلی نەینەوا، بوویتە قوربانی حکومەتی هەرێمیش. هەموویان چاوەڕێی یەکتر ئەکەن بۆ ئەوەی ئەوەی تر بچێت خزمەت بگەینە گوندەکانی کاکەیی. بەهۆی ئاسەواری شەڕ و بۆردومانەکانەوە ژیان لێرە زۆر زەحمەتە، ژمارەیەکی زۆری بۆمبی چێنراو لە کوچە و کۆڵانەکاندا ماون و هێشتا پوچەڵ نەکراونەتەوە، زەویوزاری گوندنشینانیش هێشتا بۆنی باروتیان لێدێت، تا ئێستاش لە کۆی زیاتر لە 2000 ماڵ تەنها 80 ماڵ گەڕاونەتەوە بۆ گوندەکانیان. وەڵایی زۆر دڵخۆشین بە گەڕانەوەمان بۆ سەر خاکی خۆمان و ان شاءاللە دوژمن نامێنێ و دوژمن ڕوخا و داعش نەما. وەڵایی حالیان لەسەر خۆمانە چاکی دەکەین لەسەر مەسرەفی خۆمان چاکی دەکەین و ئەوجا گەر دوای حکومەت تەعویزمان بداتێ ئەوە شتەکی دیە. جگە لە گوندی کەبەڕلی کە تا ئێستا لەژێر دەستی چەکدارانی داعشدا ماوە، پێنج گوندی کاکەیەکانی ناوچەکە کۆنتڕۆڵ کراونەتەوە، بەڵام نەبوونی ئاو و کارەبا کێشەیان بۆ گەڕانەوەی خەڵکی ناوچەکە دروست کردووە، لە ئێستاشدا چەند دوکانێک لە ناوچەکە کراونەتەوە و دەڵێن بەردەوام دەبن. وەڵاهی تازە ئێستا گوندەکە بەڕاستی جێ ئەوە نییە کە خەڵکەکە بێتەوە ناو گوندەکە گوندەکەمان پێویستی بە کارەبا هەیە بە ئاوی هەیە بە ژیانی ناو گوند تەواو نییە کە خەڵکەکە بێت بجیتێ ناو گوندەکە ئەگەرە کارەبا بۆمان بێتن بەڕاستی خەڵکەکە بەنیازی ئەوەیە بێتەوە. بەپێی ئامارە نافەرمییەکان، 250 هەزار هاوڵاتی کاکەیی لە سنووری پارێزگای مووسڵ و کەرکووک و هەولێر و هەڵەبجەدا دەژین، بەپێی دابەشبوونیشیان زۆربەیان کەوتوونەتە سنووری کەرکووک و هەڵەبجەوە. ڕێبوار کاکەیی ئێن ئاڕ تی، گوندی وەردەک.